پیاوێکی بەتەمەن هاتە لای پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام پیاوێکی بەتەمەن قد سقط حاجباه على عینیه من کبر سنه ئەمەندە تەمەنی زۆر بوو چوبووە ناو ساڵە پشتی کۆم ببوو گۆچانێکی بەدەست بوو چەرمی بان چاوی دابەزی بۆ ناو چاوی فەرمووی یا رسول الله صلى الله عليه وسلم إن لي ذنوبا لو قسمت یان لو وزعت على أهل الأرض لأهلكتهم ئەمە دە تاوانم هەیە ئەگەر دابەشی سەر زەوی بکرێت نەک ئەهلی مەدینە و مەکە دابەشی سەر زەوی بکرێت ئەوە هەر هەمووی تیا ئەچێت ئەوەندە تاوانم زۆرە بۆم هەیە تەوبە بکەم بۆم هەیە بگەڕێمە بەلای خوای پەروەردگار پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئەتەشهد ان لا اله الا الله واني رسول الله ئایا تۆ شایەتمان دێنی کابرا بێ باوەڕ بوو فەرمووی شایەتمان بێنە بڵێ لا اله الا الله محمد رسول الله صلی الله عليه وسلم فەرمووی بەڵێ شایەتمان دێنم بە لا اله الا الله محمد رسول الله صلی اللە علیه وسلم فەرمووی دەمزگێنی بێ خوای پەروەردگار هەرچی خراپەکان هەبوو کە باست کرد ئاو هەموو خراپەی هەمووی بۆت گۆڕی بە چاکە کابرا دەڵێ وەغەدەڕاتی وەفەجەڕاتی ئەی ئەو هەموو غەدرا ئەی هەموو فجوڕە ئەی ئەو هەموو تاوانە ئەی هەموو زوڵمە دەفەرمێ خوای پەروەردگار هەمووی بۆ گۆڕی بە چاکە یبدل الله سیئاتهم حسنات کابرا لە خۆشیە پشتەکە لە پێغەمەری خوا علیه الصلاة والسلام یەکسەر دەسەکا بە تەکبیرە و الله ئەکبەر گۆچانەکەی بەرزەکاتەوە دەڵێ الله ئەکبەر الله ئەکبەر ئای ئیسلام چەند عەزیمە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام چەند بەڕەحمە بۆیە براکانم خوای پەروەردگارە فەرمێ قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا بێ ئومێد مەبن لە ڕەحمەت و میهرەبانی خوای پەروەردگار چونکە خوای پەروەردگار یغفر الذنوب جميعا لە یەک تاوان خۆش نابێ لە دوو تاوان خۆش نابێ نە جميعا جميعا هەر تاوانێکت کردو بێ ئومێد مەبە بەڵام باسی مەکە لە بەین خۆت و خوای پەروەردگارە بەڵام بەمەرجێ تەوبەیەکی نەسوح کەی ڕاستگۆ بی لە نەفسی خۆت و لەگەڵ خوای پەروەردگارا بڵێ ئەی پەروەردگار عەهد و بەڵێن بێ ئێستا لە دوای ئەم وتارە دەرچم ئیتر تەواو تەوبەی لێکەم پەشیمانم ئیتر بە حیاتی ناچمەوە سەر دۆخی جارانم ئەی پەروەردگار من دەگەڕێمە بۆ لای تۆ.